دکتۆر گیان، دەستخۆشی بەرنامەکە و لەکەم. من پێم وایە هەردووکیان ڕاستە، نەرێکیان لە ڕوانگەی خۆیوانێ، تەنها کێشیان لێک تێنەگەیشتنە ئەم دوانە. ئەوەی بالضبط هەردووکیان ڕاستەکەن، بەڵام مشکلەکە لێرەیا چییە؟ ئەم ڕاستەکە ژن ئاوا بیرەکاتەوە، ئەویش ڕاستەکە پیاو وا بیرەکاتەوە، بەڵام مشکلەکەوەیە ژنەکە نازانێ پیاوەکە چۆن بیرەکاتەوە، ئەیەوێ وەکو ئەو بێ. بەڵێ، تەنها کێشیان لێک تێنەگەیشتنە. گوتمان پرسیارێکم هەیە، ڕاستەکەی پێت وا نییە ئەگەر لێک تێگەیشتنی پێشوەختە هەبێت باشترە بۆ هەردووکیان؟ بۆ نمونە لەلایەن کەسوکارەوە یان لەلایەن باڵێن خولێکی ڕایەنان هەبێت لە وڵاتی ئێمەیە، ئەنی ئەوە زۆر باشتر نابێت پێشوەی بچنە ناو حەدەسەکانەوە خۆیان ببینن، خولێک ببینن یان لەلایەن کەسوکاریانەوە پێش ئەوەی بچنە وەزعەکەوانێ باشتر بێ بۆیان؟ وڵا کاک نالی، بڕواو هەبێ ئەم پێشنیازە لەسەر قسەکەی جەنابت لێرەش دووباراکەمەوە، لەوانەیە لە دەیان شوێنا من ئەم پێشنیازەم کردووە بۆ وەزارەتی داد، بۆ دادگاکان. مەفروزە یاسایە لە پەڕلەمان دەرچێ هیچ کچ و کوڕێک لە یەکتری مارە نەکەن تا خولێک نەبینن، شارەزای سایکۆلۆجیەتی یەکتری نەبن، ڕێژەی تەڵاق زۆر کەمە بێتەوە لە زۆر وڵات کردویانە. ئەرێ براکەم خۆ دەستخۆشیان لێکەین، ئەوە شتێکی باشە کە تۆ پێش ئەوەی ئیجازە مۆڵەتی شۆفێری و بەنێ ئەها خولێ پێ بینن تیۆری و بە پراکتیکی سەیارە. ئەی ئەمە سەیارە لێخوڕین موهیمترە یاخود خێزان بەڕێوەبردن؟ کەواتە پێویستە وەکو زۆر هەندێک لە وڵات هەیە 3 مانگ دەورەیەکی چڕ و پڕ کەسانی پسپۆر لە لایەنی یاساییەوە، لە لایەنی ئاینیەوە، لە لایەنی دەروونیەوە، لە لایەنی کۆمەڵایەتیەوە ئەم خولە بۆ ئەم کچ و کوڕە بکەنەوانێ بۆ ئەوەی شارەزای سایکۆلۆجیەتی یەکتربن، با شارەزابن چۆن کێشەکان بە گفتوگۆ چارەسەرەکەن، شارەزای یەکتری بن، ئەو کاتە لێیان مارەکەن چۆن فەحسی خوێن نەکەن و ئەمە نەکەن، بڕواو هەبێ زۆر کێشە کەمەبێتەوە. بەڵام ئێستا کوڕ و کچێ تۆزێ نەوعێک بوون و خۆ هیچ مەرجێکیان نییە بەبێ ئەوەی لە یەکتری تێبگەن، 17 ساڵ 18 ساڵە هەر خۆی کۆنتڕۆڵی خۆی پێ ناگرێ، هەڵچوون و ئینفعالات و نە ئەزانێ ژن چییە، نە ئەزانێ پیاو چییە، نە ئەزانێ کێشەکان چۆن چارەسەرەکرێ، ئێ ئەوە کێشەکان دروست دەکا. ئەمە زۆر زۆر زەرورە کاک محەمەو. بەڵێ عەفو کاک نالی ببورە. دەست خۆش. زۆر سوپاس.